تا خزە منداوەوە من بۆ هەم لایەنەوە هەمە حزواوە ئەمە کۆم ببن؟ و ببدڵیێ پکش و مشکێکی بەگیری ئایا پەیامەکەی بازانانی چارەسەری دۆخی هەرێم دەکات؟ مەسعود بازانانی بیستی تشتیننی دووەمی ٢ 2030 پامێکی بڵاو کردەوە وتیایدا داوای چارەسەری قەیرانانی سیاسی هەرێمی کوردستانی کردو ئاماژەی بۆ ئەوەش کرد لایەنە سیسیەکان کۆ ببنەوە. حکوومەتێکی نوێدا بمەزریێنن و کەسێکیش بۆ شوێنەکەی ئەو دەستنیشان بکەن. ئەم پەیامەی بارزانی کاردانەوەی جیاوازی ناوخۆی لێکەکەوتەوە و بەشێک لە لایەنە سیسیەکانیش پاڵپشتی خۆیان بۆ پەیامەکەی ڕاگەاندند و بەشێکی دیکەشیان تا ئێستا هیچ کاردانەوەیکی ڕسمیان نەبووە و تەنیا ئاماژیان بۆ ئەوە کردووە تا و توێی پەیامەکە دەکەن. یەکێتی نیشتیمانی کوردستان لەزاری سعدی ئەحمد پیرا ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان بڵاوی کردوتەوە. مەکتەبی سیاسی یەکێتی کۆ دەبێتەوە و تا و توێی پەیامەکە دەکەن. هەر چنددە بەشێک لەسەرکردەکانی ئەو حەزبە پێشواازان لە پەیامەکە کردووە. شۆڕش حاجی و تەبێژی بزوتتنەوەی گۆڕانیش بە دوڕۆژی ڕاگەیند بوو تا وێوی پەیامەکەی بارزانانی دەکەن و پاشان ڕایخۆیان لەسەر ئەو پياما بڵاو دەکەنەوە. بارزانانی پێشوتش چەند جارێک ڕایگەیاندووە، ئەو ناخۆی و ناپۆستەکەی نابنەکێشە لە بەردەم چارەسەری دۆخی سیاسی هەرێمی کوردستان و بەشێک لە چاودێرانیش ئەم پەیامی بە هاوشێوەی ئەو پەیامەی پێشووتر ناو دەبن و، دەشڵێن هیچ گۆڕانکارێکی بەدووادا نایات لە پەیامەکەدا هاتووە، لایەنە سسیەکان کۆ ببنەوە، چاودێرێکیش دەڵێت لە ڕووی واقعیەوە. بێ ئەوەی زمینینە سازی بکرێت کۆبوونەوەی لایەنە سیسیەکان مەحاڵە بەتیبەت لە نێوان پارتی و گۆڕانندا. بەشێکی دیکەی لاەن سیسیەکانی هەریم بە ئەرێنی ئاماژەیان بۆ پەیامەکەی بارزانی کردووە و پشتیوانی خۆیان بۆ پەیامەکە ڕاگەاندوو. داوا دەکەن بکرێت بە کردار. عومەر مححممەد ئەندامی ئەنجومنی جێبەجێکردنی یگرتووی ئیسلامی کوردستان با دوڕۆژی ڕاگەیند. پەیامەکەی مسعوت بازانانی تا ڕادەیەک گەشببینی پوە دیارەوە. هیوادارن بەکردار ببێت ئەمجارە چونکە دوین پیامی بازانانی جیاواز بوو لەگەڵ پەیامەکەی کە لە میحوەری باشیک ڕایگەاند. چندی دیش خموندی بکەن و هەولێت کوتو بدەن ت شتێک دەزوانەنەهێت نسیحاتتی من بۆوان ئەوە خموندی نەکەن ئەوان پێیان ویە ئەو پاممە دەرەچیەکە بۆ ئەو بارودۆخی کە ئەمڕۆ هەرێمی تێکوتووە. وتیشی. پێشترینش پامەکانی بازانانی کردداری بەدودان نەهاتووە. بۆی ئەم جارە پێویستی با کردار هەیە. بەشێک لە ڕۆژنا مننووسان پیان ویە چارەسەری هەرێمی کوردستان پێویستی بەوە هەیە هەنگاوی جددی و کردداری بۆ بندێت. دەبوایە لەو پیامەشدا زەمنێک هەبوایە. وەک ئەوەی لە ماوەی مانجێکدا بازانانی دەست لە کارچێشانەوەی ڕابگەییاندایە و حکوومەت و سەرۆکایەتی پەرلەمانیش هەڵ بووەشایەتەوە. هەندێکی دیکە پیانوایە، بارزانانی لەبەر ئەوە لە ئێستادا دەستی لە کاردەکێشێتەوە بۆ ئەوەی لە ئاین دەدا ڕێووشێنی یاسایی بۆ بکرێتەوە و خۆی بۆ پۆستی سەرشی هەرێمی کوردستان هەڵبژێرێتەوە. بەشێک لە پەرلەمانتاارانیش پێیان وایە ئەم پەیامی بازانانی هاوشێوەی پەیامەکانی پێشترەتی و هیچ چارەسەرێک بەدوای خۆیدا ناهێنێت وادەی بڵاوکردنەوەی و ناوەڕووکی پەیامەکەشی بۆ ڕاستکردنەوەی پەیامەکەی باشی چێتی لا چوارشەمەی راابرددودا. لێرە دەدەبێژم هیچ نو ئاگێ زوریەوە کەسێکی نەوەی تەقبول کردن. لای خۆیەوە ئەنجومنی کۆمەڵی ئیسلامی کوردستانانیش لە ڕاگەندراوێکدا بڵاوی کردەوە لەم هەلومەرجە ئاڵۆ زوو پڕ لە تەگەژە و قەیرانانە پێیان باشە پەیامەکەی باررزانی بکەنە دەروازەیەک بۆ کۆبوونەوەی لایەنە سیسیەکان بۆ دۆزینەوەی دەرەچەیەک بۆ بە دەمەوەچوونی ناڕزایەتەکانی فەرمانبەران و هاوڵاتیان و، ڕزگار بوون لەم خەیرانە سیاسی و یاسای و داراییی هەرێمی کوردستانی تێکەوتووە بەشێک لە چاودێرانی سیاسیش ئاماژەبوو ئەوە دەکەن مەمسعوت بارزانانی و نێچیروانان بارزانی و، قوبا تاالبانی لەگەڵ دۆخی خەڵکو و چارەسەری شێشەی موچە و مامۆستایاندان لە کاتێکدا چارەسەرەکەی لای خۆیانە لە حاڵەتێک ی وادا ئەبێت خەڵکی ئەم هەرێمە ڕوولچێ و لا چوە بکەن بۆ چارەسەری ئەم شێشانە. ئەمەشوا دەکات خەڵکی ئەم هەرێمە هیچ هیوایەکی بە پەیامەکەی بازانانی نەبێت بۆ چارەسەری دۆخی سیاسی و ئابوووری و یاسایی لە هەرێمی کوردستاندا. شارخزە سەردە ساڵات دارانی حکوەت یاررەمی کوردستان، بەگەێرانەوەی سەررجە شایچە دارایەکانمان، کەمەناسای لێمان زۆر کراوە.